ئەمە شەڕێکی جیهانیە، شەڕی ئمە بە تەنها نیە، بەڵام شانازیەکی گەورەیە کە پێشمەرگە و گەلی کوردستان توانیان لە جیاتی هەموو دنیا گەورەترین شکست بەسەر ئەم تێرۆریستانە بینە. حقیقەت نسبەتە من خۆ شەخسی مەسترین تاویز ئەو بێت تاویزە نەفسی بێتە بکرێ. ئەم کەرامەتە ملەتەی بوو بەگێڕین، پاشی بێت تاویزادی بکەین، ئەمە تاویزادی ئاسانە ئینشاءاللە. Asmanlar
چاوین توش به چاوین کس چاوین شین به چاوین زر چاوین سر به چاوین دور چاوین کل ای لاو لاو به چاوین نچیوان اندو سو طبعا الحمد لله استه همو او اردوغانه که دورو برو دهاتی دورو بری جای شنگال هموی رزگار کروا استه کاتی اویا که پاک بکرنه و لو مین گزاریه که کروا لو شوینانه و هر و برنامه کش دان ری بو اوی خدمات و پیوستی جیان بو هم خلکه انشالله با پی برنامه که ریکو پیک او خلکه هموی اگره تاوا چون که لناحیه امنیه و الحمد لله منطقه که کنترول لجر کنترول او تامین کروا تنها ما و ابي مسالي مينو او انا مطمئن من كوخه الكذا قريته و بسلامتي بشنو شويني فوق